زۆر باشە بەڕێزانم ئەوڕۆ با بچین ئەو سێ شکڵەکان بخێنین بزانین چین چۆن لە چۆ ڕاهاتوون و بە جوانی لێیان تێبگەین ئەونە دەیان گوت شکڵی ئێستا و شکڵی ڕابردووکەی و شکڵی سێوەمە و شکڵی سێوەمە لە هەموو شوێنێک کەڵکی لێ وەردەگرین با بچین لێی تێبگەین بزانین کوردی ژەوانەی هەیە ڕێک وەک وانەی کوردی خۆمانن ئەگە ئەمریکایەکیش بێ کوردی فێربێ دەبێ وانە دانیشێ لەبەر کە شتێکی نامۆ نییە یعنی ئێمەش هەمانە لە کوردیشدا هەمانە بەڵام ئەگە بە کوردیدا بۆی دەچی تۆ بە شێوەیە بە جوورێکی دیکە سەیری ئەوانە دەکەی لەوەی بەولاوە با ئەمە بچین هیوادارم ئەو وانەکە گیر نەکە ئەگە و ئایپەدەم شەیر دەکەم ژیر دەکە دەی فەرموو ئێستا ئێمە دەمانهەوێت تێبگەین کە ئەوانە چن ئەو بێر فۆرمەکە شکلی ڕووتەکەیەتی یعنی شکلێکی شکلی ئێستاکەی دواتر شکلی ڕابردووەکەی past simple لەگەڵ participle ەکەی ئەو participle ە چیە هەمان دووەیەکەی خۆمانە okay ئەوان پێڵن participle ئەمە پێڵن دووێ جا ئەوانە سیر کە نزیکەی 30 دانەیە ئەوانە من ئەوانەم جیاجیا کردوتەوە بۆی کە جوانتر بە ئاسانتر لەبەریان کەین ئەوان و نیشان دەدەم ئێستا بەڵام هەواڵە خۆشەکە وەیە کە زۆربەی ئەوە شازەکانیان پێڵێن irregular okay ئەوانەی ئەدا دەردێنن بۆ نمونە awake awoke awoken be was were been مثلا become became become ئەوانە دەبێت لەبەرکەی جا پێو دەڵم چۆن ئەوانە بەڵام هەرو 30 دەنکەیە زۆربەی زۆری فعلەکان هەر ed دەگرن ینی مەسەلەن ئەگە ئەوە walk بێ ئێرە ڕابردووکەی هەر ed دەگرێت دێت walked ئەوەشی دەبێتە walked شی دەکەمەوە ئێستا بۆیە هەرە 30 دەنکەیە زۆربەی زۆریان ed دەگرن باشە بەڵام گرینگە بزانین ئەوانە لە چۆ ڕاهاتوون ئەوە لە چۆ کەڵکی لێ وەردەگرین لەو past ەی لەو دووەیەی لە چۆ کەڵکی لێ وەردەگرین لەوە لە چۆ کەڵکی لێ وەردەگرین با جوان لە نێو زێن ودا هەتان بێ ئەگەو ئایپەدەی share دەکەم گیر دەکا فەرموو یەکسانیە خوایە زۆر باش ئێستا ئێمە با بچین لی تێبگەین لە ناو کوردیدا ئێمە چۆنەوەمان هەیە مەسەلەن ئەمە ڕۆیشتنمان هەیە ئەها ڕۆیش کاکە بۆ ئاوای دەنووسی ها ببوورە تۆزێک سەبر و هەبێ ڕۆ یش سێ دانەی هەیە تن ها دەنکێکی زیادی بنووسی ڕۆیشتن ڕۆیشتن okay کە دەبێتە going دەی ئەوە سێ شکڵی هەیە کە دەبێ بچین لەبەری کەین باشە شکڵی ڕابردۆکەی دەبێتە went شکڵی ئێستاکەی دەبێتە go شکڵی دووەیەکەش دەبێتە gone ئەو دووەیەکەیە باشە ئێستا پێ دڵم مەبەست بچێ دەی کوردیەکەش هەرەوەیە ئێمە لە کوردیدا ڕۆیشتم ئەها لێردا نیشانم داوە ڕۆیشتم سەرچاوەکەی ڕۆیشتە. هەر کردارێکی کوردی نێیەکەی لێ لابە باشە دەبێتە ڕابردۆکەی ڕۆیشتن نێیەکەی لێ لابە دەبێتە ڕۆیشت ئەوە ڕۆیشت ئەمریکایی بێتە بەوەی لەبەرکە باشە. ئێ سەرچاوەی ئێستاکەی دەبێت چی لە ناو کوردیدا هەمیشە بەوەی وەبیر بێتەوە بڵێ بەرداوام عادەتەن من دەڕۆم من هەمیشە دەڕۆم من ئەها هەمیشە بەردەوام عادەتەن ئەوانە بێنە جا بیڵێ دەبێتە دەڕۆم باشە دەبێتە دەڕۆم جوانە ئەو دێی لێ پارەکەیەوە چۆن ئەو نیشانەی داهاتوو ئێستاکەیەتی ئەو مێژ پارەکەیەوە دەبێتە ڕۆ ئەمریکایی دەڵێ بە خاتری خودای ئەو ڕۆیشتە بۆ بوو بە ڕۆ دەڵێن لەبەر کە کاک بۆی کە شکلی ئەو جار دووەیەکەی سازکەین ئەو ڕابردوویەی دێنین لە کوردیدا ئەو دووەی پێوە دەنین دەبێتە شکلی participle ەکەی دەبێتە ڕۆیشتوو کەواتە ڕۆیشت ڕۆ ڕۆیشتوو ئەوان پێ دەڵێن went go gone باشە بۆ نمونە ترسان لە کوردیدا با دوو سێ دان بڵێن دەڵێی ترسان نێیەکەی لابێ دەبێت ترسە ڕابردۆکەی باشە دەڵێ بەردەوام دەترسێم دێیەکەی لابە مێیەکەش لابە دەبێتە ترس ئەوە بوو ئیدی دەترسێم مێیەکەمان لابرد دێیەکەش لا دەبەین دەبێتە ترس دەی بۆ participle ەکەی ئەوەی بێنە دووەی پێوەنێ دەبێتە تر ساو بەڵام چون پێشەکەی بزوێنە دەنگی هەیە و هەموو دەنگە دەنگەی ساز ناکەین هەر وێیەکی پا دەکەینەوە هەر کات پێشکەی بزوێن بوو یەک وێ دێ ترساو باشە بۆ نمونە خوێندن دەڵێ نێیەکەی لابە دەبێتە خوێند ئەمریکایی بێت دەوێ بێ لەبەری کە ڕابردووەکەی ئێستاکەی چیە دەڵێ بەردەوام دەخێنم دە دەخوێنم تێکی لێ پارەکەینەوە مێکەش پا دەکەینەوە چۆن مێ یانە من خوێن دەمێنێ دەبێتەوە خوێن okay خوێند خوێن خوێندوو ئەوە هەرەوەی دێنێرە دووەکەی پێوە دەنێ ئەو بە ئینگلیسی دەبێت چێ studying ing دەگرێ خوێندن ڕابردوەکەی دەبێتە studied بۆ شاز نیە عادیە هەر ed دەگرێ studied یەکسانە ئەوەی قەداکەم زۆر باش بۆ ئێستاکەی ئەوان دەڵێن study بۆ دووەکەش هەر ed دەگرێ زۆربەی بریا هەر هەمووی وابن ئەوەش پێ دڵم لە چڕاتون ئەو شازانە ینی شکڵی سێ و شکڵی ڕابردوەکەی هەردووک ed دەگرن studied باشە بەڵام ئەمە گرنگ ئەوەیە دەمهەوێ ئەوە پێ بڵێم ئەوەی بگەێنم کە ئێمە لە کوردیشدا ئەومان هەیە ئەوانیش دەبێ بێن لەبەریکەن باشە بۆ نمونە ئەمریکایی فەقیر بێ تۆ هاتنی فێرکەی هەر شێت دەبێ هاتن دەبێتە coming داهات ڕابردۆکەی نیەکەی لێ لە دەبێتە هات ئەمریکای دەڵە باشە واسە ئێستاکەی دەبێتە دێم بەردەوام دێم دێکەی لێ لا دەبێ مێکەش لا دەبێ یەک دەمێنێ ها ئەمریکایی دڵە بە خاتر ئەو هاتە بوو بوو بە یە ئێمە چی پێ دەڵێن دەڵێن لەبەر کە کاک کاتی لەبەر کە ئەو عمرێکە ئینگلیزی بەمە لەبەر دەکەن لەبەر کە. شکلی participle ەکەشی دەبێتە داهاتوو. باشە کەواتە ئێمە خەریکی ئەوانن یانی ئەو کوردیەکە دەگیر مەکە دەی خەریکی وانێن ئەو سێدانەیە کە ئەلێرە ئەمە دەیبینین ئەوە هەر ئەو سێدانە کوردیەکەی خۆمانە ئەوانە participle انە participle یان دووەیەکەی خۆمان باشە گیر مەکە کاکە با نەتکوژێنمەوە. من دەمهەوێ بزانن کە ئەوانە نامۆ نین ئێمە لە ناو کوردی خۆشماندا هەمانە ئەو bare form ەکان هەمان ئەوە نیە هاتن دەبێتە یێ دێم okay ئێ دێم دێکەی لە لە بدێتە ئێ ئەو past simple ەکەی دەبێتە هات ئەو participle ەکەی دەبێتە هاتوو ئەوەی کە ئەوان هەیانە مەش هەمانە جا لە ناو ئینگلیزیدا دەبێ ئەوانە لەبەرکەین ئێستا پێو نیشان دەدەم ئێستا تەرکیزەکەمان دەبێنەوە سەر ئینگلیزی ئەوە فقط ویستم بزانن ئەمەش هەمانە بەڵام لەسەر ئینگلیزیەکەی بزانین ئەو زەرد و پرتەقاڵی و ئەو شینانە لە چۆ کەڵکیان لێ وەردەگرین لە ناو خشتەکەدا با دیسان شێری کەمەوە هەموو بارە قەدەی کەم بۆی کە گیر نەکە دەی وەرێرە زۆر باشە ئێمە گەومان هەبوو ڕابردۆکەی هەمیشە ڕابردۆکەیمان پێویستە went لەگەڵ دووەیەکەی gone باشە verbal noun ەکەشی going ینی ing کە دەدەی هەمان ڕۆیشتنی خۆمان ئەوانێ سەرچاوەکە ڕۆیشتنی خۆمان ئەها دەتەوە going ە ing ێکی پێوە دەنێین دەی ئەمە ئەگە ئەو خشتەیە چاو لێ بکەین ئەو خشتەیە زانم لە چۆدا go ی نووسیوە ئەها ئەلێرە ئەوە go ئەوە went ئەوە gone بزانین لە چۆ ئەوانە کەڵک وەردەگرین ئەمن ئاوای لێ دەکەم ئەوە زەردەکە ئەو گۆیەکە ئەوە زەردەکەیە باشە لە چۆ کەڵکی لێ وەردەگرین ئە لەو خانیانە لە لەو ژوورەی یەکی دوو دوویەکە ئێرەیە لە بیرو نەچێ ئەوە دوویە ئەوە یەکە ئەوە سێ ئێمە لێرە کەڵکی لێ وەردەگرین لەگەڵەوە باشە لەو دوانە ئێ کوا کاکە ببورن وەڵاهی ئەوەم کڕیویشە نازانم بۆ ئاوم لێ دەکا یعنی ئەو ئەپەم کڕیوە نازانم ئەوانە تکایە ڕەتیکە لە بن دەستی خۆتە ئیدی ڕەتیکە ئەوانە بە عەزیەتم نەکە ئەوانە دووسێ دانەی لێدا ڕەتی دەکە ئەوانە با من تا و کێشەیە نازانم بەڕاستی ناتوانم قەدەیشی کەم دیسان بیڵێمەوە کەواتە ئەو گۆیە لێرە ئەوە ڕەنگە زەردەکانە لە چۆ کەڵکی لێ وەردەگرین لە یەکی دوو یەکی سێ لەو دوو ژوورەدا بەس لەو دوو ژوورەدا زۆر باشە ڕابردووەکەی گەوی ئەوە ئەو پرتەقاڵیە دەبێتە went ئەها لێرە بە بیکەمە پرتەقاڵی جوان لە مێشکودا بمێنێتەوە پرتەقاڵێ ئەو went ەی لە چۆ کەڵک وەردەن فقط لە یەک شوێن بەس لێرە لەو ژوورەدا باشە یعنی یەک دانەمان فقط بۆ یەکی یەک دەوێ یعنی بەو ژووری یەکی یەک یەک دانەمان فقط بۆ وێ دەوێ باشە دەی gone ەکە یعنی ئەو شینەکە ئەو gone شینەکە لە چۆ کەڵکی لێ وەردەگرین ئەها بیکەمە شین ئەلێرە. ئەو شینە لە چۆ لە سێیەکان بۆیە دەڵێن شکڵی سێوەمی بۆ چون ئێرە سێی دی لە سێی یەک لە سێی دوو لە سێی سێ باشە جا کوردی و ئینگلیزیەکەی یەکە باقیەکان لە چۆ کەڵک وەردەگرین ئەوەی دەکەمە ڕەنگێکی دی دەیکەمە مۆر ئاخری ڕەنگەکان فێربووم ئەو ڕۆیشتنە دبێتەوە ئەها لێرانە کەڵکیان لێ وەردەگرین بەڵام لە ئەوانەی کە ing یان هەیە بۆ خۆی وتە ing هەیە ئەوە ئەوە ing هەیە لە ing ەکان دەی چۆ ing هەیە دوویەکان و چوارەکانی دی بەڵام بۆی کە سادەتری کەمەوە ئەوەیە کە ئێمە ing ەکانیشە لەوە ڕاهاتوین دی لە ئینگلیزیدا هەر لە go ی ڕاهاتوو کەواتە دەتوانین بڵین ئەو go یە لە دوویەکان و چوارەکانی شەرەوە ing ێکمان پێوەناوە کەواتە ئەگە کردارێکی ئینگلیزیمان دیت سێدانە ئێرەی و ئێرەی هەر لەوە ڕادێ بەڵام دوویەکان و چوارەکانیش هەر ئەوەن ing ێکی گرتەوە باشە دەی شکڵی سێومەکانیان لە لە سێیەکان کەڵکیان لێ وەردەگرین لێرە و لێرە و لێرە بەڵام ڕابردووکەی لە یەک شوێنە بەس ئێرە کەواتە ئەوە و لە مێشک و دا هەبێ کە دەڵێن ڕابردووکەی فقط بۆ ئێرە کەڵکی لێ وەردەگرین ئێمە دەبێ ڕابردووی هەر کردارێکی لە ئینگلیزیدا بزانین جا زۆربەی کردارەکانی ئینگلیزی ed دەگرن زۆر ژیانیان بۆ سادە کردوینەوە بەڵام ئەو 30 دەنکەیە دەبێ لەبەری کەین کە ئێستا پێو دەڵێم چۆن ینی جیاجیان کەینەوە ئاسانتر بێ لەبەرکردنەکەی فقط بۆ یەک یەک ینی بەس بۆ یەکی یەکە مەسەلەن ڕۆیشتن دێ بزانی ڕابردۆکەی دەبێتە went بۆ یەکی یەک ئێرە پێویستمان پێێتی ئەوانەی دیکەش ها ئەوە ڕەنگەکان پێشم کوتن ئەو دوویەکان و چوارەکانیش هەر لەو زەردەی ڕاهاتوو ing ێکی گرتو ئەوەشمان جا ئێستا ئەوەی کە من دەم هەیە زۆر ئینگلیزیەکە و بە قووەت دەکا ئەوەیە هەمیشە تەرکیز و لەسەرەوەی بێ زیاتر چون کاتێک کە قسە دەکەین لە ئینگلیزیدا لە وانەکانی دیدا دەیڵێم ئێمە گوتمان کە 12 دانە شۆنمان هەیە هەر شتێک کە لە ناو مێشکی مرۆڤدا بێ یەکێک لەو شۆنە شۆناندا دێتە دەرێ بەڵام وامەزان کە ئەوانە ڕۆژانە ئێمە لە هەر 12 دانەی بە یەک شێوە کەڵک وەردەگرن بە یەک شێوە نا یانی بە یەک چی پێ دەڵێن بە قەرایەکیان کەڵک لێ وەرناگرین باشە بۆ نمونە چواری سێ ینی ئێرە چ لە کوردی چ لە ئینگلیزیدا بزانە ئاخرین بارێکی تۆ قسەیەت کردو کەی بوو یعنی ساڵە بارێک کەڵکی لێ وەرناگرین ئێمە ئەمن ئەگەر لێم دەپرسن تۆ چەند ساڵە لێرەی لە سوید دەژی دەڵم وەڵی مانگ مەسە بۆ نمونە مانگی دیکە دەبێتە ئەو حەوت ساڵە خەریکم لێرە دەژیم فەقەت لێرەکە کەڵکی لێ وەردەگرم دەنا خۆ لە هیچ کوێ دیکە کەڵکی لێ وەرناگرم شەو دوربینە چ دەکات خۆ بەڵام ئەو شتێک کە زۆر کەڵکی لێ وەردەگرن ئەو سیانەن جا لەو سیانەدا ئەوە زۆر زۆر ینی تۆ جۆ بدەیە قسان زۆربەی ئەوەیە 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 ئەوانەش کەمتر دواتر ڤیددیوەیەکی دادەنێم بۆی کە ستاتیستیکی ئەوانە لە ڕۆژێکدا گە تۆ لەگەڵ ئەمریکایەکی بگەڕێی چەندە ئیحتمالی هەیە چەندە لە چیهان کەڵک وەرگێ okay هەمویان بە قەرایەک نین یان یەک ڕۆژ لەگەڵ ئەمریکایەکی بخلەیەوە پێم وانێ بارێک لەوە کەڵک وەرگێ لەوە کەڵک وەرگێ بەڵام زیاتر لە سێی دوو کەڵک وەردەگرن جا بۆیە ئەگەر هەمیشە چاوێکی بە تایبەتتر و ینی بەسەر ئەو دووەیەکاندا هەبێ ینی شکلی سێومەکان ژیان و بۆ ئاسانتر دەکا باشە جا ئێستا دوودانە شتمان هەیە زۆر زۆر گرینگە ئێمە دوودانە کردارمان هەیە کە هەمیشە وەکو یاریدەدەر کەڵکمان لێوەرگرتوون، چاومان عادەتی گرتۆ کە ئەوانە یاریدەدەرن. جا ئەو یاریدەدەرانە ئەگە بەخۆیان دەبنە کرداری سەرەکی تۆزێک پێمان سەیرە چۆن عمرێکە ئەمە هەر بە یاریدەدەر کەڵکمان لێوەرگرتنەوەیش هەڤە ئەوانە شازن ئەو لەو بنەی دەینووسم ئێرەی هەڤە زەردەکەی باشە ڕابردوەکەی دەبێتە هەد شکل سێەکەشی هەر دەبێتە هەد باشە بە جوان ڕەنگی کەم کە لە بیر و نەچێتەوە ئەوە زەردەکەی دەبێتە هەف ئەو پرتەقاڵەکە دەبێتە هەت ئەو وانەکەشی شینەکەشی هەر دەبێتە هەت یعنی چی یعنی ئەگە باسی هەبوون بوو مەسەلەن دەڵێی پارەم هەبوو دوای نییە ڕابردوویە ئێمە بۆ ئێرە ئێرە ها یەکی یەک دەڵێ I had money I had money ئێمە عمرێک ئەوەمان ئەلێرە کەڵک وەرگرتووە ها لە سێ یەک لە سێ یەک ئەو هەدە یاریدەدەرە لێرە کوتمان ئەو بێیەکە ئەها لەگەڵ ئەو دووەیە بەو هەدەی وەبیر و بێتەوە یاریدەدەرە I had لە سێ یەک دەڵێین I had gone سەرەک کردارە سەرەکەکە ڕۆیشتنە ئەو هەدە یاریدەدەرە بەڵام لێرە دەڵم I had money یعنی دوێنێ پارەم هەبوو ئەوە کردارە سەرەکەکە هەدە ئەلێرەیە جا ئێستا ئەو هەبوونەی کە دەبەینە سێ یەک دەبێتە هەد هەد I had had money کەواتە ئەگە هەد هەد و پێکەوە دی دوودانە وەکو یەک یەکیان یاریدەدەرە یەکیان سەرەکەکەیەتی یعنی کردارەکە هەبوونە ئەوە چاوێک و پێوەی بێ باشە مەسەرەن ئا لێرە لە سێی دوو دەڵێین I have gone من ڕۆیشتووم ئۆکێ کردارە سەرەکیەکە ڕۆیشتنە ئەوە یاریدەدەرە بەڵام ئەگە کردارەکەمان هەبوون بێ من ئەوەم هەبووە دەبێتە I have had ئۆکێ لە وانەکانی پێشێ لە بیرتانە کوتم I would have gone ڕۆیشتبووم مەسەلەن کە وتم پارەم هەبوو بە من ڕۆیشتبوومە ئەمریکا کوتم ڕابردووی دوور دەیڵێن دەبێتە I had gone ئەوە هەدە بەڵام چون دوای would ی هاتووە دەچێتەوە سەر سەرچاوەی خۆی کە دەبێتە ئەو زەردە کە دەبێتەوە دیسان have بۆیە بۆتەوە have کەواتە have ڕابردوەکەی دەبێتە had ئەگە بۆ خۆی کرداری سەرەکی بوو شکلی سێکەشی دەبێتە had جاگە would و could و should و پێشەکەی might و ئەوانە هات دەسێ سەر وانێکی سەرچاوی سەرەکی خۆی کە هەڤە بزان لەوانە ڕاتوو پێویست ناکە پێتان خۆش لە یەک ئەوەیە یەکیش دەیکویرمەکەدەی یەکیش بوونە یعنی am و is و are ەکە جا هەر لێرە لە بن یەک بینوسم ئەوەیان دەبێتە be یعنی لە جیات وەی کە am و ینی هەبوونەکە هەبوون ینی بوون بوون ینی ئەمن فەرهادم I am ئەلێرەداوە بۆ خۆی کردارە سەرەکیەکە بوونە بوون ینی بوون ینی I am ئێمە لە ing ەکانەوە نییە لە دوویەکان و چوارەکان کەڵکمان لێ وەردەگرەوە تا لێرە ئەها وەکو یاریدەدەرێک لێرە کردارە سەرەکەکە going ە ئەوە یاریدەدەرە بەڵام ئەدی go بۆ خۆی بوو بە کرداری سەرەکی ئەلێرە پێی دەڵم be کە ئەو هەمان am و is و are ە am و ئەو be یە هەمان am و is و are ە باشە ئەگە ئەمەم بەم دەبێتە am ئەگە باسی نەفەرێکی بکەم دەبێتە is ئەگە باسی جەمعێکی بکەم ئێوە یا ئەوان یا ئێمە دەبێتە are بەڵام بۆی کە خڕی کەنەوە پێی دەڵم be ڕابردوەکەی دەبێتە was و were. ئەگە ئەم بۆ یەک کەس بێت بێتە I was، ئەگە بۆ جەمعێک بێت بێتە were. شکڵی سێیەکەی دەبێتە been. جا ئێمە been مان زۆر دیوە لە چوارەکاندا یا لە سێیەکاندا ها ئەو been ە ئەوە هەمان am و is و are ە بەڵام بۆ بۆتە been چون دوای have ی هاتۆ دوای am و is و are یش ing دەگرێ کەواتە ئەگە من دەڵێم چوار هەمان دوویە چاو لێرە دەڵێین I am going ئەها لێرە دەینووسمەوە دەبێتە I am going باشە هەر ئەوەی دێنما چوار هەر ئەوەیە بەڵام have ێکی گرتۆ I have چم هەیە ئەوە am going باشە بەڵام دوای have ی am و is و are دەبێت شکڵی سێیەکەی یانی شکڵی دووەیەکەی بێنین دەی شکڵی دووەیەکەی چییە؟ واتە been ە لێرەشدا هەیە لە نێو شازەکاندا ها ئەوت be شکڵی سێیەکەی دەبێتە been کەواتە دوای have و هەدووانە ئەکە am و is و are مان هەبوو کە بە خۆی کردارە سەرەکەکەیە یا لێرەدا کردارە سەرەکی نییە دیسان یاریدەدەرە دەبێتە been okay جا لێرە کە بۆتە been دەزانین ها جا بۆیە ئەلێرە چوارەکە هەمان ئەو دوویەیە هێنامان هەر have ێکمان پێوەنا بەڵام ئەو have ێک کە پێوە دەنێ و ئەمەی دەکاتە been کەواتە دەبێتە I have been going okay ئەو دوودانەیە چۆن بە یاریدەدەر زۆرتر دیومانە کاتێک بخۆیان دەبنە کرداری سەرەکی تۆزێک چاومان دێشێنن تا بۆیە چاوێک و بەو دوانەوە بێ یەکیان have ە ڕابردووەکەی دەبێتە had ئەگە بۆ خۆی سەرەکی بوو کرداری سەرەکی شکلی سێەکەشی دەبێتە had یەکیش بوونە ڕابردووەکەی دەبێتە was were لەگەڵ been هەر ئەو دوانە. ئەوانە عومرێکە بە یاریدەدەر کەڵکیان لێ وەردەگرین بەڵام بەخۆشیان دەتوان ببنە ینی کرداری سەرەکی مەسەلەن بۆ been دەڵێ ئەمن دەوڵەمەندم دەڵێ I am rich دەڵێ دەوڵەمەند بووم دوێنێ دەوڵەمەند بووم پارەکە I was rich وەڵای دەڵێی دەوڵەمەند بوومە من چوار ساڵە دەوڵەمەند بوومە دەڵێ I have کە دەیبێ سەی دوو I have been rich لێرە کردارە سەرەکیەکە بوونە بوون یانی هەمان ئەوەیە لەجیا بڵێ I am rich دەڵێ من ئەوەم هەیە کەمە دەیبینە سەیدو دەڵێ هەمە چت هەیە I'm rich ئەو ئەمە دەبێتە been بۆ چون دوای have ی هاتۆ تۆزێک بیری لێ بکەنەوە پێتان خۆشە ڕایگرن ڕاستی شتی سادە زۆر شیکێوە قورس دیار دەکا زۆر سادەیە بەڵام من دەمهەوێ I wanna make sure دەمهەوێت دڵنیا بم کە we are on the same page ینی خەتی یەک دەخێنینەوە باشە کەواتە ئەگە چوون ئێستا ئەوانە لەبەرکەنەوە لە کۆمنتەکە و وێبسایتە دادەنێم بە ڕەنگەکان هەرە و ڕەنگانە بێ لە مێشکتاندا لە کۆمنتەکە دایدەنێم ئێستا دەزانن هەر یەک لەو ڕەنگانە ئێمە لە چۆ کەڵکیان لێ وەردەگرین ئەگە ئەو زەردە بوو ئەها لێرە و لێرە بەڵام مۆرەکانیش هەمان هەر ئەو زەردەن هەر ئەوەنەی ئەو گۆیە ing ێکی گرتەوە باشە چاوێک و پێوەی بێ ئەو پرتەقاڵەیە لە چۆ لە یەک شوێن کەڵک وەردەگرێ یەکی یەکە ئەو شینانە لە چۆ لە سێیەکە بۆیە پێی دەڵێن شکڵی سێوم چون لە سێیەکان کەڵکیان لێ وەردەگری یانی چی یانی دوای have و had ی کە هات شکڵی سێومان پێویستە کە هەمان دووەیەکەی خۆمانە باشە جا ئێستا بچم ئەوانە شیکەمەوە کە چۆن باوەی قەداکەم ئەوانە دەتوانین یەک دوو فێڵیان هەیە کە ئەوانە کورتکەینەوە پێویست نەبێ 30 دانەی لەبەرکەن ئەویش بووم ئاوە لێ کردوون ئەوەش لە کۆمنتەکە دادەنێم گروپێکیان گروپی بەردەکانیان پێ دەڵم بۆ پێڵم بەر چون ناگۆڕدرێ ینی لە ئێستاکەی و ڕەنگە زەردەکەی و پرتەقاڵەکەی و شینەکەی هەمووی یەکن. Cut cut cut. بڵە بەردەوام دەبڕم I cut. بڵە دوێنێ بڕیم I cut. بڵە بڕیومە دووێکە یانی I have cut. هەمووی cut ە بڕین. Put put put. Hit hit hit. Set set set. Cast cast cast. Let let let. Okay بەڵام خوێندنەوە جوانە read هەموو ئاوە دەنووسێ read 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 دەنووسرێ باشە بەڵام لە خوێندنەوەدا ئێمە دەڵێین بەردەوام دەخێنەوە I read بەڵام ئەگە بڵێم دوێنێ خوێندم هەر read دەنووسرێ بەڵام red دەخێنرێتەوە بە ڕەنگی سوور وەبیر بێتەوە سوور دەبێتە red بڵە دوێنێ خوێندم بە ڕەنگی سوور وەبیر سوور دەبێتە red I read yesterday دووەیەکەش هەر دەبێتە red یانی بە ڕەنگی سوور بەڵام ئەوم خوێندۆتەوە I have read it Red یانی سوور. ئاوا دەخوێنرێتەوە بەڵام هەر سێکیان وەکو یەک دەنووسرن. ئەوە یەک. ئەو گروپی یەکەم. گروپی دووەم I A U موسیقاکەیان دەگۆڕدرێ I A U یانی چی؟ یانی چاو ئەوە sing ە لێرە ئەو ئایە دەبێتە sang بۆ ڕابردۆکەی یانی بۆ پرتەقاڵەکەی دەڵێ ئەم بەردەوام گۆرانی دەڵێم I sing بەڵام دوێنێ گۆرانیم کوت I sang yesterday I have sung یانی گۆرانیم وتووە I have sung ئەو یویە بە ئا دەخوێندرێتەوە ئا sing sang sung ئەها ئەو یویە دەچێت سەرێ song sung ring rang wrong drink drank drunk swim swam swam begin Began Begun okay ئەو began ەی لە چۆ کەڵک وەردەگرن ئەو پرتەقاڵێکە began لە یەکی یەک ڕابردوو هەرەگە بڵێ دوێنێ خوێندم یا پارەکە خوێندم یا دە دەقە لەمەوبەر خوێندم دەستم پێکرد دەڵێ I began yesterday بەڵام بڵێ دەستم پێکردووە دووەکە دەبێتە begun I have begun okay begun ئەوانەش پێکەوە یەک دانە pattern یان هەیە کە ئایەکانیان دەگۆڕدرێن ها لە حەمیاندا دەبێتە ئا دوای دەبێتە یو هەموویان وەکو یەکن ئەوانەش لەکن یەک دانێن هۆش پێ شەش دانەی دی گروپێکی دیکەمان هەیە کە وەکو ئەو بوومەڕەنگەی وایە وەکو ئەوەنێ ئەو شتە ئەوەنێ کە دەی هاوێ و دەڕا دڕا و دەگەڕێتەوە یعنی چی یعنی زەردەکەی ئەسڵیەکەی کامە بەڵام بۆ ڕابردوو یەکی یەکەکە دەگۆڕدرێ و دوای وەک خۆی لێ دەتەوە یانی بۆ دووەیەکان یانی بۆ شینەکان دەگەڕتەوە ها come came come چاو come ە دەگۆڕدرێ بۆ یەکی یەک بەڵام دەگەڕێتەوە come هاتن come came come become هەر ئەو کامەیە بیەکی پێوەندرا هەر تەبعەن دەبێ وابێ become became become دەگەڕێتەوە run هەڵاتن ran run دەگەڕێتەوە مەسەن بڵێ من ڕام کردووە دەڵێ I have run ئەوەی دەڵێ بەڵام بڵێ دوێنێ ڕام کرد دەڵێ I ran بڵێ بەردەوام ڕادەکەم I run run ran run okay ئەوانەش پێکەوە گروپێکی دیکەمان هەیە کە زەردەکەیان دەبێتە feel ئەها feel sleep تۆزێک پێی دەچێت کاتی دەوێت زۆر دوور درێژە کە دەیکەنە ڕابردوو یا دەیکەنە شکڵی سێوەمەکەی کورتی دەکەنەوە تێیەکی بۆ دادەنێن کورتی دەکەنەوە هەموو دەنگە دەنگە درێژە feel felt felt ئەها کورتی دەکەنەوە هەردووکیشیانی یەکە ینی ڕابردووکەی و دووەیەکەی هەردووک یەکن چاوانە یەک تێیان بۆ داناوە وەکو دیوارێکی بۆی کە کورتی کاتەوە feel felt felt sleep slept slept مەسەن بڵێ دوێنێ نوستم دێ بڵێ I slept yesterday بڵێ نوستومە I have slept مەسەن بڵێ keep kept kept build built built send sent sent بڵێ دوێنێ ناردم دەبێتە I sent I sent it yesterday بڵێ ناردوومە دووەکە دەبێتە I have sent it ئاخرەکەی تێیە کورتی دەکەینەوە بڵە بەڵە بەردەوام بۆی دەنێنم I send I send it okay یەکی دیکەمان هەیە ئەو ئۆتەی دەگرێ ئۆت هەمویان لە ئەوانیان هەردوو یەکن ئەوانم بۆیە پێکەوە داناون سیرکەن felt felt ینی ڕابردوو شکلی سەیەکە هەر یەکن ئەوەش ڕابردوو شکلی سەکان هەموو یەکنەها بەڵام ئەوانە چیان هەیە پێکەوە in common ئەو ئۆتەیان هەیە ها هەموو ئەو ئۆتەیان هەیە thought. هەر لێرە بۆتە ئۆت هاریەک بەڵام ئۆت ناخێنرێتەوە تۆزێک بیبەنە سەرێ دەڵێ buy bought bought سەن دەڵێ من بەردەوام دەکڕم I buy بڵێ دوێنێ کڕیم I bought I bought it بڵێ کڕیومە I have bought it bring brought brought think thought thought catch caught caught teach taught taught I teach English من بەردەوام ئینگلیسی دەرس دەڵێم بەڵێ دوێی نییە ئینگلیزیم دەرس گوت I taught English yesterday بڵێ ئینگلیزیم دەرس وتووە I have taught English for years okay ئەوانەش پێکەوە یەکی دیکەیان هەیە کە ئێمە گوتمان زۆربەی کردارەکان ed دەگرن و زۆر ژیانە ناسان کردوون بەڵام سێرێکیان en ی دەگرن ed en ئەو en ەی دەگرن break ە شکاندن کە دەیبێ ڕابردوو دەبێتە broke o یەکی دەگرێ ئەها speak o یەکی دەگرێت دەبێتە spoke choose دەبێتە chose steal دەبێتە stole wake دەبێتە woke ئەها o ی دەگرن بەڵام کە دەچێتە شکڵی سێیەکەی هەر ئەوەیە نێیەکی پێوە نیە broken spoken chosen stolen woken ی ئێنێکیان گرتووە ها ئەوەشەوە کەواتە هۆشمان خوێند یانی لەو سیچل دانە 16 ئەو پێنج گروپەش یارمەتی و دەدا زیاتر بەڵام هەواڵە خۆشەکە چییە من بۆ باسکەم باوەی بارێکی بێنمەوە و ئیدی تەواوی دەکەین هەواڵە خۆشەکە چییە ئێمە کۆڵێکمان وشەی لاتین خوێن لە بیرتانە ئەو وشە لاتینەکان لە playlist ەکە دایدەنێم ئەوە چیرۆکی وان و بابوو بگێڕمەوە لە چۆڕا هاتوون ڕەنگە باشتر لی تێبگەن ئەها ئینگلیزی ئەگە سەد وشە نەبێ باشە 25 دانەی ئی خۆیانە باشە 75 دانەی لە لاتین ڕاهاتوو ئەو ساڵی 1061 وانە بوو 1061 وانە کە فەڕانسەویەکان هاتن ئینگلیسیان داگیر کرد باشە پێم وابوو ماوەی 300 ساڵ لەوێ بوون خۆی فەڕانسەوی French وشەکانی لە لاتین ڕاوەرگرتو okay evolve ی کردو ینی گۆڕدراوە بەڵام لە لاتین ڕا سەرچاوەکەیەتی. جا فەڕانسەویەکان هاتن ئینگلیسیان داگیر کرد، ئینگلیسی فەقیریش ئەو دەم farmer و peasant و چ چوزانم ئەلەو کارگەر و خەڵکانی سادە بوون، عیلم و زانست و شتیان هیندە نەبوو. شتی سادەیان کەڵک وەردەگرت. یانی ئەو شتانەی کە لە ناو جەنگەڵ و لە ناو دارستان و لە ناو کۆڵان و شتدا دەیاندیت. زانست و شتیان وشەیان بۆی نەبوو. کە فڕانسەویەکان هاتن ئەو وشانەیان لەگەڵ خۆیان هێنا. باشە مەسەلەن ئەوان بۆ کڕین دەڵەن buy ئەوەی خۆیەتی ئینگلیزیەکانە بەڵام فەڕانسەیەکان هاتن purchase یان هێنا purchase چاو چەند دوور و درێژە buy یەک syllable ە ها کورتن وشەکانی خۆیان کورتن ئەوە نیە وشەی خەڵکی عادی وشەی خەڵکی کارگەر لەگەڵ وشەی خەڵکی پرۆفسۆر مەسەلەن ئاوا جیای کەنەوە فەڕانسەویەکان و لاتینەکان کە لە لاتین ڕاهاتبوون ئەو وشە formal و ڕەسمی و چوزانم ئەو ڕاقی و ئەو ینی زیرەکانیان ئەوانە هێنا ئینگلیسی بەخۆی نیەتی وشەکانی کورتن وەکو book وەکو window وەکو نازان buy okay بەڵام purchase pur لەگەڵ chase دوور و درێژن باشە مەسەلەن ئەو وشانەی خوێندومانە لە playlist ی وشە لاتینەکان هەموو دوور و درێژ و قورسەکانن 75 لە سەتی وشە قورسەکان لە لاتین ڕاهاتوون کە لاتین پێم کوتی 50 دانە ڕەگان بزانی هەر هەمیان فێر دەبی کە ئێمە پێم وایە 12 یا 13 دانە ڕەگمان شی کردوتەوە سەیریان کە ئێمە خەریکین لەو کاناڵەدا دەمانهەوێ ئەوانە ببینە master ی ئەوانە ئەو 75 لە سەتە ئەوانە بە خۆتان دەتوان بیکەن زۆر ئاساییە سادەیە جا هەواڵە خۆشەکە چییە؟ ئەوانە کە وشانە ئی خۆیان بوون. ئەو بەزمانەیان پێ ساز دەکردووە و موسی هیندەیان قسە پێ کردبوو و کارگەر و شتانە موسیقای گربوو مەسەلەن دەڵێی sing sang sung موسیقای گربوو دەگۆڕدرا بەڵام ئەو وشە تازانە کە هاتن ئیدی حەوسەلای وایان نەبوو هەر ed پێوە دەنێن هەم بۆ ڕابردۆکەی یعنی هەر وشەیەکی لاتین یانی 75 لە سەتی ئەو وشە دوور و درێژ و لاتینانە قورسانە کە زەردەکەی purchase ە ڕابردۆکەی هەر ed ێکی دەگرێت purchased purchased ed شکلی سێکەش هەر ed دەگرێت ژیانیان زۆر لێ سادە کردوینەوە هەردووک ed دەگرن ئیدی ئەو بەزمەی نییە هەمویان کردوتە ed کەواتە ئەوانە کە ed ناگرن ئەو شازەکان ئەوەی خۆیان هی ئینگلیزەکانن هەر دووسێ دانە لاتین French مان هەیە وەکو catch و کاتوانە ئەویش گرنگ نیە دووسێ دانەیە دەنا هەر ڕەگێکی لاتینت کە دیت ed دەگرێ okay ئەوە هەواڵێکی زۆر خۆشە ئێمە لەو بەری لە لای playlist ی کاناڵەکەدا خەریکین ئەوانە فێر دەبین بەڵام لە grammar یشدا ئەوانە ژیانمان بۆ زۆر سادە دەکەنەوە کە ed دەگرن یانی بۆ ڕابردوو بۆ شکلی سێگار ed دەگرم پێوەی نیە مەسەلەن ئاوە دەی دەڵێ چۆن ئەوانە لێک بکەینەوە ئەگەر زۆر بیخێنی چاوەر عادەت دەگرێت بەڵام ئەگە وشەکە زۆر دوور و درێژ بوو بزانە لاتینە ئەگە وشەکە قەدع قەدع کرا بزانە لاتینە سوزانم بەڵام وشەکانی خۆی ئینگلیسیان هەر یەک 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 بەشە کورتن کورت خەڵکی سادە شتی کورت بەڵام خەڵکی پرۆفسۆران شتی گەورە دەکاتەوە جا بۆیە تە بۆ شتهای زانستی و چوزانە و علم و هونەر و art و تەکنۆلۆژی و ئەوانە هەموو وشەکانیان لاتینە ئێ فێربوونی ئاوا ئەو شتەی کە ئێمە دەیکەین بە لاتین کە بۆی دەچین ئێمە خەریکی ئەو 75 لە سەدەین جا کە تەواوی کەین ئەو دەم دەزانن ئەو miracle ە چۆنە چۆن ئەو شێوەیە یارمەتی و بە قسوز ئەوانەی کە لە پۆلی دوازدەن ئەوانە واو لێ دەکا ینی پێکەنین و پێی بێ بەو تاقیکردنەوەکان و کەواتە ئێمە لە وشە ئینگلیزیەکان 25 لە سەتی سادەن 75 لە سەتی قورسن بەڵام قورسەکان خەڵک دەچێت لەبەری دەکا ئەوە مێشکی من ئەوەی تێناگا چۆن ڕێگاکەی نازانن ئەوانە چۆن ساز کراون ئێمە دەین ئەوانە 50 دانە ڕەگان دەخێنین ئەو 50 ڕەگەیەکی 15 20 دانەی لێ دەکەوێتەوە زۆر زیاتریش 15 20 دانە ئەمە هەر دەیڵێین بۆی کە ڤیدیۆکان زۆر نەبن زۆر لەوانە زیاتریشن 2000 وشەی قورسی ئینگلیزی تۆ دەتوانی بناسێەوە یعنی زۆر بار هەبوو من وشەیەکی زۆر قورسم دیوە قەت بە ژیانم نەمدیوە زۆر هەڵکەوتەوە بەڵام چۆن ڕەگەکانی و prefix ەکە و یانی پاشگر و پێشگرەکانی دەزانم ڕێک دەزانم یانی چی دواتر چووم لە dictionary search م کرد و ڕێک ئەو شتە بوو ئەو بیری لێ بکەوە تۆ وشەیەکی قورس ببینی قەتت نەدی بێ بەڵام بزانی یانی چی و دوای بچی لە dictionary سێریکێ ڕێک ئەوە بێ و تەنانەت synonym ەکان یانی بەرامبەرەکانیشی دەزانم ئەو وشەیەم قەت نەدیوە دەزانم بەڵام ئەوە synonym ەکەی چ دەبێ ئەوەیە ڕێگای فێربوون ئینگلیزی بە قوت ئەبێرەدا دەڕوا بەڵام تۆ بچی ئەگەر ڕەگە لاتینەکان نەزانین بچی ئەوانە لەبەرکەی باوەڕت هەبێ لەبەرکردنەکەی قەت تەواوی نایە لەبیرت دەچێتەوە قەت کەڵکیان ناتوانین لێ وەرگری synonym ەکانی نازانی ئاوا کەواتە بە زۆر درێژ نەبێت زۆر سپاستان دەکەم ئێستا جا ئەو شکلی سێومەکان لە چۆ کەڵکیان لێ وەردەگرین یەکەگە هەبوو هەدووانەمان هەبوو دوای ئەوانە ئێمە شکلی سێوم دێ باشە یەک بۆ passive ەکان کە لە دووسێدانەوانەی داهاتوو باسییان دەکەنی دیەوە ئاخرین ئاستی ئینگلیزیە کە passive ەکانمان باس کرد و زۆر سادەیە شکڵی سێومان پێویستە لە should و چوزانم modal ەکان لە could و would و وانە هەمیشە شکڵی سێومەکانمانەوە نیە پێویست بوو بۆ خەیاڵانەی کە لە ڕابردوودا بۆ پەشیمانیانەی کە لە ڕابردوودا دەکرا هەموو شکڵی سێومە ئەو شکڵی سێومەکەیە بۆیە هەمیشە چاوێکی تایبەت و بە کە کردارەکان دەخێنن چاوێکی تایبەت و بەو شکڵی بێت چون لە قسەکردنی ڕۆژانەدا زیاتر لەوە کەڵک وەردەگرین. تا ئەوانە ستاتیستکەکان و دواتر پێ دەڵم. زۆر سپاستان دەکەم. کاتێکی خۆش.